بەلێ مام جەلال، بەلێ خۆشتەوی مام جەلال، برا عەزیزی مام جەلال. مام جەلال لە بەغدا لە گەلێک بووین، مام جەلال لە کوردستان لە گەلێک بووین، مام جەلال لە سووریا لە گەلێک بووین، مام جەلال لە لەندەن لە گەلێک بووین. مام جەلال هیچمان ئێک و دوو نەهێلاوە. ئەتۆ ئەمە زۆر زۆر بە مردنی مام جەلال نەرەحەت بووین. ئێزدی حساب ئەکردن مام جەلال پیاکی عەزیزی یێزدیانە. ئەمن شەخسەکم زۆر زۆر عەلاقەتم لەگەل مام جەلال هەبوو لە هەموو جیهان. ئەمن دوعاکەم لە خودێ چێ مام جەلال بەهەشت بێت و بۆ منداڵ و ئەوەیشک بە خۆشی بژین. وەختێکی ناخۆش لەسەرمان هات، زۆر جارا مام جەلال دیفاع لەمان ئەکرد و فەرقێکی نەبوو. مام جەلال ئەلێت ئەوە مسلمانە، ئەوە فڵەیە، ئەوە ئێزدیە، ئەوە شەبەکە، ئەوە نازانم چیە، هیچ لە کلمین ئەو فەرقەی نەبوو. عەزیزی هەمووکان بوون. نۆکە لە هەموو جێیەکان هەموو ملەت، هەموو قەومیەتی مکەوەنات و قەویەتی گەورە هەموو بە مردنی مام جەلال عاجز بوون. بەجا ئەمە نالێن چی بلێین، خودێ تە بڕەحمینێت، ڕەحمەتە خودێ تە بێت و ئینشەڵا جێتە بەهەشت بێت.